بینەرانی بەڕێزی کەناڵی دەربەنی خانم کاتەوەم و کاتێکتان باش. ئەمڕۆش لە دیداری کەسایەتیەکانە هاتینەوە دیداری کەسایەتیی شاری دەربەنی خان حەکیم عەبدولکەریم، کە یەکێکە لەو کەسانەی بەردەوام بەشداری چالاکی سیاسی و هەم چالاکی مەدەنیەکانی هەبووە. پێمان خۆشە لە ڕووی سیاسی و هەم لە ڕووی جووڵە مەدەنیەکانەوە مێژووی شاری دەربەنی خان و مێژووی ئەم کەسایەتیەتان پێ بناسێنین. حەکیم عەبدولکەریم ناسراویشە بە دکتۆر حەکیم، کە زۆر بەمامە دکتۆر حەکیمی ناسینەوە، وە لە بەدرێژایی بەرنامەکە وەک زمانم ڕاتۆ پێڵم دکتۆر حەکیم. دکتۆر بەخێربێی، زۆر سپاس بۆی لە کاتی خۆ گرت بۆ ئەم بەرنامەیە و هاتی بۆ لایم. زۆر سپاس بۆ ئێوە دکتۆر. با ئێمە بگەڕێینەوە بۆ سەرەتای مناڵی تۆ، لەیەوە دەست پێ بکەین بزانین مناڵی تۆ چۆن بووە، لەکەی لە چۆ لەدایک بوویت و لە ساڵی چەند لەدایک بووی، بە شتێک دەبارەی پرۆفایلەکەی جەنابتەوە بزانین. وە پێشەکی سپاس بۆ ئێوە، سپاس بۆ تەلەڤیزیۆنەکەدان. ئەلبەتە من وەکو لەدایک بوون لە دەربەنی خان لەدایک بووم، بەڵام بنەڕەتمان بڵێن خەڵکی گوندی ئاوبارین، دایکم ژاڵ نایەوە، ماڵمان لە ژاڵ ناوە تا ئەو ڕۆژەی کە گوندەکەمان دەکەوێتە بەر شاڵاوی شەڕی نەگریسی ناوخۆی ئەو ساڵە، لە ساڵی 1961 واتە کۆتاییەکانی مانگی 11 بۆ مانگی 11 1961، کاتێ و کاتە هێرشی پەلاماری چەکدارەکانی پارتی دیموکراتی کوردستان بە بیانوی شوعیبوونی گوندەکەمان دەکەوێتە بەر شاڵاو، من لەو کاتەدا دایکم ناچارە بێت کە بە منەوە سکی بەمنەوە دەچینە دەربەنی خان. من لە ناو دەربەنی خانە لەدایکم، بەڵام لەدایکبووی قۆناغێکی هەستیار، قۆناغێکی پڕ گرفتی مێژووی، قۆناغێک کە بەداخەوە بەشێکە لە مێژووی درێژکراوەمان تا ئەم ساتەوەختەش دەناڵێنین بەوەی کە شەڕی براکوژی و شەڕی ناوخۆ بووە. کەواتە کرێ بڵێ من لەدایکبوونێکی سروشتی نەبووە، لە ناو دۆخێکی ئاسایی لە دایک نەبووین، بەڵکو لە ناو شەڕ و ماڵسووتان و تاڵانکاری براکانە لەدایک بوون، بۆیە ئەکرێ بڵێن مێژوومان تێکەڵە لەو بەردەوامی بوونە. زۆر باشە. با هەر بە قۆناغ بە قۆناغ بینە سەرباسی حیاتی تۆ، لەگەڵ ئەوە شاباسی ڕووداوە سیاسیەکان و هەم ئەو چالاکیانەی کە جەناب و بەشدار بووی، هەم لە ڕووی کۆمەڵایەتی و هەم لە ڕووی سیاسیەوە. سەرەتا کە مناڵ ئەگاتە 5-6 ساڵ، یەکەم چالاکی کۆمەڵایەتی کە دەستی پێکات چوونە بەرخوێندنە، تۆ لە دەربەنی خان چوویتە بەرخوێندن یان گەڕانەوە گوندەکەتان پاشەوەی کە ماڵتان بارەکە و گوندەکەتانە سووتێ؟ نا، من هەر لەوێ ماینەوە تا گەورەبوونیشم هەر لەوێ بووین، و باوکم ئتر لەو کاتە دەبێ بە خادمی مزگەوتی گەورەی دەربەنی خان، واتە ئتر ئێمە لەوێ ئەمێنینەوە. بەڵام خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەیم لە دەربەنی خان تەواو کردووە، و بەرکەوتنی سیاسیشم دەگەڕێتەوە بۆ قۆناغێک کە قۆناغی ساڵی 1974ەکان واتە و کاتێک کە ئیتر بەرەیەکی نیشتیمانی بەناکە حزبی شیووعی. دکتۆر، عفو پێتە بڕوام، بەڵام با بە قۆناغ بەوردی باسی بکەیت. بەڵێ، چونکە قۆناغی بنەڕەتی لە شاری دەربەنی خان، ئەو کاتە وەکو تۆ بەبیرێ بێ، مناڵ لە قۆناغی بنەڕەتیە هەندێک ڕووداوی بەبیر ئێتەوە، ئەو ڕووداوانەی کە کاریگەریان لەسەر تۆ هەبوو لەو قۆناغات چی بوون؟ ئەتوانی هەندێک شتی بیرەوەریمان بۆ بگێڕیتەوە لە قۆناغی سەرەتایی؟ لە کام مەکتەب تۆ خوێندوتە؟ مامۆساکانی کێ بوون؟ ئایا مامۆساکانی کورد بوون، عەرەب بوون؟ قۆناغی بنەڕەتیمان واتە ابتدایی ئەو کاتە بێڵە لە قوتابخانەی بنەڕەتی دەربەنی خان و تاکە قوتابخانەیەک بوو. ئەو کاتە بەڕێوەبەری ئەو سەردەمە هەڵە نەبم مامۆستا جەمال ناوێک بوو، و دواتریش کۆمەڵێ مامۆستای بەڕێزیشە لەو سەردەما بوون، مامۆستا حسین هەبوو کە ئێستا لە ژیان ئاماوە، مامۆستا قادر بەداخوازن کۆچی دوای کردووە، و مامۆستا سەردار بەداخەوە شەهید بووە، و مامۆستا مەحموود قەرەداغی کە ئیستا ماوە، و کۆمەڵی مامۆستای تریشوە لەو قۆناغا کە ئێمە بووین چەندێم ناڵبووین، بەڵام دەربەنی خان جموجوڵێکی سیاسی گەورەی تیا بووە کە کاریگەری لەسەر ڕەوتی بیرکردنەوەی ئێمەشە بووە. بەتایبەتی لەو قۆناغا قۆناغی وەک پێمتی شەڕی براکان بووە، دەربەنی خان ناوەندێکی گەورەی حزبی شیووعی بووە. تەسەوڵگە ئێمە هەل لە ناوەڕاستی سەرەتایەکانەوە کەوتووی ناو دۆخێکی سیاسی، و شەڕەکان، شەڕە کۆڵانەکانمان شەڕی حیزبایەتی بوو، یعنی لەوەی کە
بێبەری بووین لە پەروەدەیەکی تەندروست بە مانای کەلیمە ئەگەر بێڵێم و قۆناغێکی مەترسیدارە ئەگەر لەسەر پەروەدەکردنی مرۆڤ خوێندنەوەی بۆ بکەیت. جیانی تۆ هەر لە مناڵیەوە پەڕینەوە بۆ ناو دۆخی سیاسی دۆخی مناڵانەتان نەبوو، یەکسەر تێکەڵ بوون بە دنیای گەورەکە. بەڵێ دڵنیابە لەوە، ئەوە گرفتێ لەوانە بوو، ینی بەردەوام من پێ دەڵێم کە شەڕەنگ کۆڵان و گەڕەکانیشمان بابەتێکی سیاسی وەرگرت بوو. باشە لە ڕووی حکومیەوە حکوومەت شکاریگەری چیە بوو کە ئەم دۆ شەڕی ناوخۆی پارتی شیوعیە هەبوو؟ ئەی حکوومەت نەبوو، حکوومەتی لەو قۆناغا ینی دەربەنی خان لە بەردەمی دوو لێکدانەوە بوو. لێکدانوەیەکەوەی کە باسم کرد وە کۆی کە شەڕی براکان زاڵ بووە، کاریگەری لەسەر کۆی خێزانەکانە بوو، تەنانەت کاریگەری لەسەر پەروەدەی مناڵەکانە بوو و حزبی بەعسیش سەرەتایی هەوڵدانی بوو بۆ کاریگەری و هێنانی فکری بەعسیزم بۆ ناوچەکە لە ڕێگەی چەندین سەنتەری لاوان و گەنجانەوە کە دەیویست ینی ئەو بۆشاییەی بەتایبەتی لە دوای ئەوەی کە شۆڕش و نسکۆی 1974-75 دروست بوو و دەیزانی کە بڵێن شوێعەکان نابنە بەدیلێک بۆ ئەوەی کە بتوان کاریگەریان لەسەر کۆ و بیرکردنەوەی کۆمەلگای کوردی هەبێ، یان دەیویست ڕێگری لەوانیشکە ئەوان بە هەموو هێز و توانایەکانەوە هاتنە ناو و بیستیان کە جۆر و بیرکردنەوەی ئینسانی کوردی و تاکی کوردی و گەنجی کوردی بە ئاراستەیەگا بوون کە ئیش ئاراستەی وا پابند بوونە بە دەوڵەتی عێراق و بە حزبی بەعس و دوورکەوتنەوە لە هەر بیرکردنەوەیەکی نەتەوەیی. بە تاکید حزبی بەعسیش لەو قۆناغ و سەروبەندەدا ئەمە بیرکردنەوە و کاریگەریەکانی بوو و ڕەنگە ئەوانەی کە لەو سەردەمەدا لە قۆناغی ئێمە بن ئەوە بزان کە چۆن و چەندین ناوەندی وەرزشی و هونەری و ئیتر شانۆیی و هەموو بابەتەکانی گەشە پێدا و بە پانتایی بەڵام بەو ئاراستەی کە پەروەردەیەک بێت دوود لە پەروەردەی نیشتیمانی کوردی. زۆر باش. بابینە سەر ساڵانی حەفتەکانە مەتەوان قۆناغی بنەڕەتی تۆ لە شەستەکان لە بنەڕەتیە بوو؟ نا، من لە حەفتا، یعنی لە حەفتا بەڵێ لە تەقریبەن 61-67 چوویتە مەکتەب تا وەکو 72 تەقریبەن لە ناوەڕاستی حەفتاکانە ئیتر ئێمە لە چوویتە ناوەندی. بەڵێ، کاتێک مرۆڤ چێتە ناوەندی هەست بە گەورەبوونی خۆیەکە، ئیتر بەتەواوەتی تۆ هەروتی مناڵیشمان گەورەی بوو، بەڵام تر زیاتر تێکەڵی گەورەکانە بی. لە قۆناغی ناوەندی یا دۆخی ناو دەربەنی خان چۆن بوو لە ڕووی سیاسی و چالاکی مەدەنیەوە؟ کرێ بڵێم لە قۆناغی ناوەندیە ینی ترۆپکی گەشەکردنی بیری سیاسی تازە بوو لای گەنجانی هەموو کوردستان و بەتایبەتیش دەربەنی خانە. بەتایبەتی لە قۆناغی دووەم و سێم کە من بۆ خۆم باسی قۆناغم، قۆناغێکە بەرکەوتنێکی گەورە لە نێوان تەوژمی بەعسیزم و تەوژمی هەوڵی بەعسیەکان بۆ تەواو کۆنتۆلکردنی تاکی کوردی و بە ئاراستە بردنیان بۆی کە ئەیانوێنەک بۆی کە بە ئاراستەیە کە بتوانین ڕەوشی خۆمان پێشخەین و هەستی نیشتیمانیمان بەرەو پێش. بەڵام لەو کاتە کە سەرەتای سەرەڵدانی بڵێن بە مانایەک لە ناو قۆسەکە شۆڕشی نوێیە و بەرکەوتنیەکی شەبێ لە نێوان حزبی شیوعی و ئەو کاتەیە کە بەرەیەکیان دەبێت تێکەچن حزبی شیوعی شەڕوادەر، ئیتر لێوە ڕەوتی چە بەتایبەتی لە دەرکەوتنی کۆمەڵی ڕەنجەرانی کوردستانە لە ناو شارە ئاراستەی بیرکردنەوەی ئینسانەکان بە جۆرێ دەبێ گەنجەکان لە چالاکیان. ئێمە ئیترەوەن گروو چالاکیەکی بەتین لە ئەو سەردەما ئەبێت. بەعسیەکان بەتایبەتی کۆمەڵی مامۆستا لەو سەردەما هەبوون لە دەربەنی خان زۆربەی مامۆستاکان بەعسیەکان لەوانە ئەو ڕەفی حیزبیانە کە جواد لەگەڵ مامۆستا عەبدوڵای عەرەبی ئەمانە زۆر هەوڵیان ئەدا کە هەر گەنجێک بزان کە چالاکی ئەوە بزان کە لە ناو گەنجەکانە ڕۆڵێکی ئەکتیوی هەیە، کاریان لەسەر ئەوە کە بیکەن بە بەعسی و ڕایکێشن بۆ ئەوەی لەگەڵ خۆیانە کارگا. ئەمە هەوڵێکی زۆر لەگەڵ کەسانێکی وەک ئێمەمانانە درا، بەڵام ئەڵبەتە نەیانتوانی زۆر کاریگەریان نەبێت، تەنانەت هەر بۆ بابەتی ئەوەی کە بێڵن چۆن فشارەکانیان دەکرد. من لە پۆلی 1 و 2 پەیوەندێکی توندوتۆڵمان لەگەڵ حزبی شیوعی بە فەرمی لە ڕووی ڕێکخستنەوە واتە لە کۆتاییەکانی 78 بۆ 79 پەیوەندیمان لەگەڵ حزبی شیوعی دروست کرد.
چالاکی که من دست بیاید ایتر یک لو چالاکیانه که زور گرنگه ایتر چالاکی دیوانوسی نه چالاکی بلاوکنوی منشورات ها بشوی که زور فعال اکریبلم یعنی یک لو چالاکیانه که لدربن اکرا بطابتی لبواری ثقافیانه نوسین یک بو ابیش یعنی میجوه که خوی بود تیتوت پیش اما کاملای رنجران توانیان لسد دیواری قطابخانهی زمناکوی استاد و ایکل لسری پیولنس آمادهی آزادی ایسا یکم نوسین آوان نوسیان لسد او قادر معنی که ارود و حتی لو سدمه در سدمه که ما بس قادر مکانه که بله اوی که با کمپی خواهد بله بله گروتینه که سیاسی بو بطابتی رخصنکانی کاملای رنجران لگل حزبی شعی اوکاتا یعنی لهمو بوارکانه دربن لسر پیه بو گنجکان خوشیاری که بود تناند اما بو خومن لگل تواوی او گنجانه که چه اوانه انتماع و پیوندی حزبیانه بو رخصنی بابلن یعنی اوانه تریش که آسی ثقافیان بو اوکاتش تیگ بو پیمانو حلقه ثقافی واتا ایش معنی که لسر خویدنو ایش معنی که لسر کتیب گوارینو تلانت دکتور بس یک شد بو اوی با میجو تو ماری بکن او شعاره چی بو که کاملا رنج دران لسر و دیواره نوسی بیا یعنی هر او بو یعنی اگر غلط نم بزبط بیرمنه بلا میتر شعاره کان یما بروخی بعشی فاشیزم نمری بو کردستان کردستان یعنی مانه بجی مارکسیزم بجی لینینزم تلانت نوسینگانی سد دیوار یما کمان بجی قاسم لو بو بجی مام جلال بو يعني امانه يعني منهجيه ديك نبو تنها اول شي شتي بتزاني يعني تقليق بول هلا شورج غيريكي نتوي تشبغرا ريك نتوي تشبغرا تصور من او نسيناني كانو سيما لقال هاوري كان معنا بيش او اي ام ال صالي 1980 بيجيرين دزغير قال بت ام زنداني كان حوت هاوريم بيكو بو ماي شان صالك لزندان ما ينوا تصور بجي قاسم لوش معنا نسي يعني ما هولك ما عنده يعني جواز يك نبو حتی اتیه کلیک لنه رخص نگانی مو رخص نگانی یکی دین اجتماعی کردستان ابو چونگا اما وکو او گنجانه تیو نگلابوین با اجندا و بیر و بوچونی سرکدکان چلم لابی و چلو لابی بلکو آمانج من آمانج یکی نشتیمانی بو اما زور جوانه یعنی اما نمونه یکی زور جوانه تو علی اما گنجکان من لناو در بنی خانه بزود نوی یکی شورشگری نتوی چپگره به یکو ایش معنه که حزبکان من جواز بو بله يعني حزبكان لو سقوناغي كباسك منقشتونا آستي بريكوتنو شري ناوخو بلا ممانزاني كلنيتيانا لنيتيانا دابير كدنويانا نيانتواني او پاشخانا جنگاوي كدجي بيك حاليان گرتوا چلا گروپي بلين اوي كناوي كومالي رنجان وكو جلالي وكو ملايي وكو شعي نيانتواني بو تجاوزي اوغن شوكا امانزاني كاتي كا كوبونوكان لقل سرکدكان اكين حظاري كيامو لو تيكالبونا ومن كتابك شنو سيولا بيروكان يا اكيد وزع ترونا كم بو او بيوندي او تيكلا يعني امان زاني كل باك جراوند يعني امانه حق دو رقيكيه چونكا رقيكيه چونكا ني انتواني بخو ان باغو ني انتواني لس برنامه كي نيشتيماني توغما خو ان رقن اگر نا لنيوي هشتا كان او شري براكوجيا روينا ادا بلام گنجو خلقي ولاد پاريس چون استا چون استا لقوناغي كي دواي کربلین بو 30 40 سال منم قسانه اکمل قوناغ گیلو جورا استا ملت تواوی ملت یک دنگ یک رنگ یک خلوست برانبر به هدا گیر کاری کلا کوردستان اگری و هر پیشرگ بلام ده بین حزبگان چون اجندای خوان فرزکن و ناتوان کو دنگ یک پیگوین بر حال قوناغ گیلو جورا بو هماهنگی بو و کاری سیاسی بو و بعسگانش ترسی کی گوریان دربن بو چونکه جگلما جگلما که وکو چالاکی سیاسی فرنگی و نوسینی دیوارکان و تناند لکور شعرکان شا که دبسرا اما رنگی داده ناون لناو شانوکانی درمانی خان شا که لو شانوانه که شا فایلی شست و حوتا با خوی رنگ دانوی که گوری بو لوی که چون بعثیکان حراسانه کن یعنی لطاوی سکترکانی کار کردن در بنی خانگان لو قناغ قناغ کی زندو بون دکتور اما هر کس یک من لبواری خو من کتیکل و برادرکان من بین لشارکانی تر همو منو کشوعی ناسن باسی او باگراوند میجویی که لسالی شاسکان لشوعی ها بول در بنی خانه بهز بود تا اسش واسه ایر معنی کن که هر او سالی شاسکان او در بنی خان شوعی بهزه اما بوچی اگر رتو یعنی بوچی اما بناو کردستان ام بوچونه ل دربنی یعنی بونمونه ملایکی اسلامی
که بانک خوازه که لنا و هینه که الان لدربنی خان تا سالی نودکان لچکدان قدقه با که راست نیه اما دوانیه چو لنا و دربنی خانه دیان مزگوته یا نیوش کردنه بلان بود یه روانی نکه وایه که دربنی خان شاره که باگراوندی شعیتی پیوه دربنی خان دو هوکاری گوره هی بو ایل یک دانوی که بو بکنین لسر اما یکمیان اوی که زودنوی جوتیاری لنا و چکه بطایبتی ورماوا و لگل هورین شیخانه سنتری بیرکنوی او بو کدش با دربگو آغاکان بجولین و راپرینی هورین و شیخان بلگه نویست بوی که چون کاریگری شویکان هب و لس هوشیار کدنوی جوتیارانه و زور بی زوری هر بولام دانوی او بانک خوازه کواله تواوی خلقی ناوچکه لگل حزبی شویه همه هنگ بون بسوفی و درویشو ملاو باور و باورکان و البته اوش اگر دو بو یک شد چون که اوی که بو بو شعاری حزبی شویه لو صدمانه تا و اوی که بانگشه بو کردون او نبو که حزبی شویه لبواری فکر و فلسفه و بید قصه لسر بونو نبون که اوی که اختیاری کرده بو لو زمانه اختیاری پراکتیزه کردنی دجایتی کردنی چینایتی للاین مارکسیزم و اما بو بوی که تواوی کمال گالم ناوچه که دا پال پشتی حزبی شویه بکه اما لناوچه هورنشغان بینی من و لناوچه ورماوا و بلگش ما بو تا لو قناغه و حتی ام وقتا یک لو ناوچانه که خلککی با قولایی نچو ساونه و توانی هم بخواهنی خویان و توانی هم روش بروش زیادر کاریگریان بیه لسر اوی که مافو مافکانی خویان بدست بینن لم ناوچه و وکو اوی که حزبی شویه یعنی اما تنها ل یعنی لقون بشک یدی بشی دومی بریتی بو لوی که ام ناوچه ناوچه کی کریکاری بو یعنی ل سالکانی لنیوی چلکان و ام سدی دربنی خان و رگوبان دربنی خان و کو کروی تواوی کریکار بیانکان و کمپانیاکان لم ناوچه بون و اما شوای کدو جگلوی کادرکانی ناوچه که و یعنی دیان کادری حزب شیعی لیرابون رول و کاریگری هم بود هاتنی کریکار بیانی کن و هاتنی خلکانی دروی شاری دربنی خان بوی را کاریگری هم گروه هم یکم لروی اوی که جوریک لفررنگی و بیرکنوی جاواز بده به دربنی خان چون دربنی خان لسالی پنجاکان ها نقابه کریکارانی تیا بود لسالی پنجاکان ها حرکه جوتیاری توانیوتی لیجنه هر وزیکان پیگ دینن و بلگی اما بو نمونه دیان کسی مسیحی یزیدی و بلین با مفهومی خومن یارسان و همو آینکان شیعه همو یعنی لم شاراون و با آزادی جیان و پیگو جیان که واتا یعنی سروشتی پیگهاتی کمالاتی بهوی بونی کارگو بهوی بونی کمپانیگان لیرا وای کردوه که ارزیتی با بلاو بونوی بیری شوید آسان تر بید و شویکانش توانی و یعنی براستی لو قناغا برگری سخت بکن ل بلین چین زحمت کشگان اما بشه کی و بون مونه یکی اگلوانه که تأسیسی حزبی شویی اکا ل دربنی خانه واده یک خلق ده سالی اگر حالا نب چلو هشتا یکی اگلوانش دلزاری شاعره کلیرا ایشگا یکی اگلوانه که کارکار دلزاری شاعر یکی اوکی استاش ما و تمن دریش بید لحولیره یکی که تر لوانه که لیرا رول و کاریگری بود قانع شاعر بود که قانع شاعر چندین جا لمالی با پیری منالم گنده دانش بود که واته اما پیمانه لید چندین کسیاتی سیاسی و روشن بیری تر لهمو را گزگاهند که واته دربنی خان لو قناغو سرو بنده دان نمونه که پیکوژیان بود و فعلا نواب و رولی شویکان ابیت به هند ورگیرید و توانیویتی جور لید جور برای یعنی انسان دوستی با تیبینی من لسر هندی سیاستی حالیان و بابتی که ترغنگ ایم برنامه زور باش دکتور لانس بش یکمی سال هفتاکان تا هفته چوار شورشی کرد سقوطکا و رکوتنامی جزائر هست و بشه که زوری خلچی ام منطقه پیشمرگه بند کردانوی او روداوه لسر دربنی خان و لادکانی دورو بری که پیشمرگه تیابو چون بو؟ ك...
کاردانەوە یعنی مەبەستت چیە؟ مەبەستم کاریگەری لەسەر ئەم خەڵکە چی بوو؟ خەڵک کاردانەوەیان چۆن بوو کە ئەم بۆزایم بینی؟ بەداخەوە یعنی کاتێک کە ئیتر حزبی شیووعی بەو هەموە مێژوە جوانەوە، بەو هەموە خەباتەوە، بەو هەموە تێکۆشانەوە، کاتێک کە بەرەی نیشتیمانی دروستەکە لەگەڵ عێراقا بێگومان بەرەی نیشتیمانی یعنی ئەگەر ئەمەش زۆرە لەگرێ، ئایا بۆچی بەرەی نیشتیمانی دروست بوو؟ ئایا بۆچی پارتی جارێکی تر شۆڕشی بڵێن بەناو ئەوەی ناوی گوڵانە شۆڕشی گوڵانی دەست پێ کردەوە؟ ئەمە تەحلیل و تەفسیری زۆرە بێ کە ئێمە ئەزانین لەو کاتا عێراق لە سەروبەندی گەشەیەکی ئەوەی کە پێڵێن تەنمیەیەکی مستەداماوە پێشکەوتێکی گەورە بوو، زۆری لێکۆڵەرەوان و شیکەرەوانی سیاسی و ڕاستیەکی حەشاڵ نەگریشە کە یعنی بە جۆرێ لە پلانگێڕیداهێنرا بۆ ئەوەی کە چۆن عێراق نەتوانن لە ڕەوتی پێشکەوتنی پێشکەوێت و ئەمریکا کاریگەری لەسەر بڵێن قیاداتی خۆمانە بێت بە جۆرێ لە جۆرەکان کە بە ئاراستەی بەرەو ئێران بوون و بەرەو هەڵسانەوەی شۆڕش بڕام بابەتێکە تۆزە قورسە هەروکو چۆن لە شۆڕشی 1961 تەنانەت مەلا مسەفای بارزانیش دەرکی هەستی بۆەوە نەکردووە کە شۆڕش هەڵەگرسێتەوە بەڵکەوە ئەقتاعەکان بوون کە بە فیتی مۆساد و ئێران بە هەر حاڵ یعنی لەو قۆناغا کاتێک کە ئەم بەرەی نیشتیمانی دروستە بێواتە جەبهەی وەتەنی حیزبی شیووعی لەگەڵ عێراق بێگومان ڕاچەڵەکینێکی گەورە لای خەڵکەکە دروستکە و دابران و قەتیعەیەکی خەڵک لەگەڵ حیزبی شیووعی دروستە بێ ئەوە تا هەتا ئەم وەختە نەیتوانێت حیزبی شیووعی تاویز و ڕێکخستنەوەیەک بۆ ئەوە بکاتەوە چونکە لە کۆتایە ئەو بەرەی نیشتیمانیە بە بەرژەوەندی حیزبی شیووعی عێراقی ئەو کاتە کەوتووە نە لە بەرژەوەندی گەلی کوردیش کەوتووە بەڵکو لە ئەنجامدا ئەوەی کە سوودمەند بوو بەعسی شۆبێنی بوو کەواتە کاردانەوەکەی لە دواییدا ئەوە بوو کە خەڵک دوورکەوتنەوەیەک دابرانێ لەگەڵ حیزبی شیووعی کرا و ئەم دابرانەش وای کرد کە بەدیلێک کە لەو سەردەمەدا کۆمەڵی ڕەنجەرانی کوردستان و بێتە پێشەوە بە ئیدیعا و هەڵگری بینی مارکسیزم بێگومانەمەش کار لەسەرەوەکا کە گەنج و نەوەی نوێ ئەوەندەی لەگەڵ حیزبی شیووعی ئابرۆن بێنەوە جارێکی تر لەگەڵ کۆمەڵی ڕەنجەرانی کوردستانە خۆیان تەماس بگرن ئەمە یەک بەشی